لە بابەتی دۆزینەوەی سەرجەمی یەک بەدوایەکی ئەندازەیە، ئێمە باسی ئەومان کرد، وتمان ئەگەر هاتوو خۆی ڕادەکان درابێ، یعنی یەک بەدوایەکەکە درابێت، ئەومان باس کرد، وابوو. ئێستا هینە سەر چی؟ هینە سەر ئەگەر هاتوو با بڵێین لە باتی یەک بەدوایەکەکە هاوکێشە درابێ، ئەگەر هاتوو لە باتی ئینەکە چی درابێ؟ لە باتی یەک بەدوایەکەکە هاوکێشە درابێ، ئیشمان بە دوو شتە بێ، ئیشمان بە دوو شتە بێت. یەکەم پێویستمان بە چییە بێ باوکی من؟ پێویستمان بە ئەیوەنە بێت، وایە؟ دووهەمیش پێویستمان بە چییە بێ؟ یاسای چی باوکی من؟ یاسای سەرجەم. زۆر باش. یاسای سەرجەم ئەڵێ چی باوکی من؟ ئەڵێ ACN یەکسانە بە A1 A. زۆر باشە. یەکەمی R بەتوانی N لەسەر چی؟ یەکەمی R. باش. ئێستا باوکی گیان ئێمە یین نمونەیەک وەرەگرین کە ئەمە پرسیاری وەزاری ساڵی چەنە؟ 2021 2022. باشە پرسیارەکەمان ئەڵێ چی؟ ئەڵێ لە یەک بەدوایەکێکی ئەندازەیی ئێ لە یەک بەدوایەکێکی ئەندازەیی ئەگەر ئەی ئێن یەکسان بێ بە چی؟ ئەی ئێن یەکسان بێ بە سالب سێ ئێ دوو بە توانی ئێن کەمی یەک. چیم بۆ بدۆزەرەوە؟ داواکاری پرسیارەکە چییە؟ ئەڵێ ئێسی شەش بدۆزەرەوە. زۆر باش. تەبعەن ئێمە لە بابەتی یەک بە دوایەکی ژمارەیشە باسی ئەومان بۆ کردن باوکی من. وتمان سەرجەم بە چیا دۆزینەوە، یعنی بە چیا ئەزانین؟ بۆ نمونە پرسیارەکە پرسیاری سەرجەمە، وایە؟ وتمان بە چیا ئەزانین؟ بەهۆی ئێسەکەیەوە. تامانە پرسیارش وتمان ساڵی چەند هاتۆتەوە؟ ساڵی 2021 22. زۆر باش. کەواتە هەنگاوی یەکەم ئیشمان بەچی هەیە باوکەکەم؟ پێویستە ئەیوان بدۆزینەوە. باش کە ئەیوەنە دۆزینەوە ئێمە وتمان ئەڕۆین چی یەکەین باوکی من؟ ئەڕۆین لە جیاتی ئێنی هاوکێشەکە چەند دانێین؟ یەک دانێین. یعنی کەواتە ئێستا ئەڵێم چی؟ ئەیوەن یەکسانە بە چەند؟ یەکسانە بە سالب سێ دوو. ئەنجا مادەم لێرە یەکم دانا ئەبێ لە شوێنی ئێنەکەش چەند دانێ باوکی من؟ یەک کەمی یەک. ئەو کاتە ئەکاتە چەند ئەیوەن؟ ئەیوەن یەکسانە بە سالب سێ دوو بە توانی یەک کەمی یەکی کەمەکاتە چەند؟ سفر. ئەنجا شتێکیشم وت بە تۆ، وتمان هەر بنچینێ توانەکەی سفر بێ کاتە چەند؟ زۆر باشە. کەواتە ئێستا ئەیوەن ئەکاتە چەند؟ ئەیوەن یەکسانە بە سالب سێ کە ڕەتی چەند؟ کە ڕەتی یەک. یعنی کەواتە ئەتوانین بڵێین سالب سێ کە ڕەتی یەک و ئەکاتە چەنیش؟ ئەکاتە سالب سێ. ئەمە هاتین چیمان دۆزیەوە باوکی من؟ ئەمە هاتین ئەیوەنمان دۆزیەوە. ئێستا ئەڕۆین سەرجەمە دۆزینەوە. یاسای سەرجەم لە بەردەستمان نابوو. وتمان ئەڵێین چی ئەکاتە چی باوکی من؟ ئێ باش. یعنی کەواتە پێویست ناکا یاساکە مادەم لە بەردەستمانایە ئەتوانین هەر یەکسەر ڕاستەوخۆ دراوەکان دانین لە یاساکەیە. باشە یاساکە خۆی ئەڵێ چی؟ ئەڵێ ئێسی ئێن، وایە؟ یعنی ئێنی داواکراو. باش کەواتە ئێمە ئا لەیرا ئەڕۆین چیەکەین؟ ئەنووسین ئێسی شەش یەکسانە. ئەڵێ ئەیوەن، ئەیوەنەکەم چەنە باوکەکەم؟ ئەکاتە سالب سێ کەوانەیەک یەک کەمی. ئەنجا پرسیارێک ئا لەیرا سەر هەڵەدا. باشە ئێمە وتمان ئیشمان بە دوو شتە بێ، یعنی کەواتە لە یاسای سەرجەمە ئەیوەنمان پێویستە لەگەڵ چیا؟ لەگەڵ ئار. بەڵام لێرە ئار نادۆزینەوە، بەڵکو وتمان تێبینیەکمان بۆ بەڕێزتان وت، وتمان ئەوەی کە بنچینەی هاوکێشەکەیە ئەبێتە چی؟ ئەبێتە ئار لە یاسای سەرجەم. ئەها وتم بە تێبینیش بینوسن. باشە بینوسە باوکی من، ئەگەر نەونوسیوە ئێستا بینوسە. ئەڵێین ئەو بەشەی کە لە هاوکێشەکە ئێنی لەسەرە لە یاسای سەرجەم ئەبێتە چی؟ لە هاوکێشەکە ئەبێتە ئار لە یاسای سەرجەم. نووسیوتانە؟ زۆر باشە. کەواتە ئێستا ئاڕەکەی من کردێ چەند باوکی من؟ ئاڕەکەی من چەنەکە؟ ئاڕەکەی من دووەکە. دە باشە. کەواتە ئێستا با بێین لێرە چەند دانێین؟ لێرە ئەنووسین دوو. باشە دوو بەتوانی چەند؟ باشە مادەم لێرە شەشە کەواتە تۆش بنووسە دوو بەتوانی شەش لەسەر چەند؟ یەک کەمی دوو. باش تا ئێرە کەس مشکلەیە باوکەکەم؟ زۆر باش. ئێستا ئەگەر بیرتان بێ ئا لێرەیە هەمیشە ئەموت چی؟ ئەموت یەکەم جار توان ئەکەینەوە. کەواتە ئێستا وەرە توانەکە بکەرەوە. باشە ئادی تەلەبێکی بەڕێز پێمان بڵێ ئالێرا چەند نووسراوە باوکی من؟ چوار؟ زۆر باشە. کەواتە ئێستا کاتە چەند باوکی من؟ ئەڵێن ئێسی شەش یەکسانە بە سالب سێ، ئەمەمان کردەوە یەک کەمی چەند؟ 64 لەسەر چەند؟ لەسەر یەک کەمی دوو. زۆر باش. ئادی ئێستا با 64 یەکی لێ دەرکەین ئەکاتە چەند؟ 63. یعنی کەواتە ئەکاتە چەند؟ ئەکاتە سالب سێ کەڕەتی وتمان ئەکاتە سالب 63 لەسەر چەند؟ دوو یەکی لێ بڕوا ئەکاتە چەند باوکی من؟ ئەکاتە سالب یەک. باش ئێستا وتمان چیەکەین؟ با جارێ ئەم سالبە لەگەڵ ئەم سالبەیا بڕوا چی ماوە باوکەکەم؟ 63 لەسەر یەک. هەموو بنچ هەموو ژمارێک ژێرەکەی چەنە؟ یەکەکە. یان ئەتوانین هەر یەکسەر بڵێین چی؟ بڵێین سالب سێ کەڕەتی چەند؟ کەڕەتی 63 ئەکاتە چەنیش؟ سالب 189. ئەوەش داواکاری پرسیارەکە. کەس لەسەر مشکلەیە باوکەکەم؟ زۆر باش. با بین نمونەیەکی تر وەرگین. باش. با دڵی خۆتان کام نمونەتان پێ باشە باو نمونە حەل کەین. نمونەی چوارهەم. نمونەی چوارمش باوکەکەم نووسیمانە چەند؟ نووسیمانە وەزاری 2017 خولی یەکەم. وایە؟ کەواتە ئەم نمونەش لەسەری بنووسە گرنگە. باشە؟ ئا وتومانە وەزاری 2017 خولی یەکەم. ئەگەر تەجروبە بکەن لە پرسیارەکانە هەموو جارەکە حەلمانە کرد ئەوەی بۆ نمونە لە 2017 و 2018 هاتۆتەوە ئەمساڵیش لە 2023 دووبارە بوونەتەوە یعنی هەر دوو سێ ساڵ جارێک ئەم نمونانە دووبارە ئەبنەوە لەبەرەوە ئاگاداری و پرسیارەش بن. باشە ئێ پرسیارەکەمان ئەڵێ چی باوکی من؟ پرسیارەکەمان ئەڵێ هاوکێشەیەکمان هەیە ئەی n یەکسانە بە چەند؟ ئەی n یەکسانە بە سالب سێ بە توانی n کەمی یەک. داوای S ی هەشتمان لێ باش. باوکی من لە مەلزەمەکەیا من داواکاریەکانم جیا کردووەتەوە جارێکیان داوای A one م کردووە جارێکیان داوای چەنم کردووە داوای S ی هەشتم کردووە بۆچی من جیام کردوونەتەوە ئەگەر خۆی داوای S ی کرد ئەوە تۆ بێ بە ئیجباری هەر A one بدۆزیتەوە بەڵام ئەگەر داوای A one ی کرد بەس تۆ بڕۆ A one بدۆزەرەوە ڕوونە باش کەواتە ئێستا با بێین یەکەم جارە بێ ئیشمان بەچی هەیە باوکی من ئەگەر بڕۆین و ئەوێ ئیشمان بەچی هەبوو یەکەم جار ئەیوە دە باش کەواتە با ئێستا بڕۆین A one بدۆزینەوە ئەڵێین A one یەکسانە بە سالب سێ بەتوانی یەک کەمی یەک باش کەواتە ئێستا ئەڵێم چی ئەڵێم A one یەکسانە بە سالب سێ بەتوانی سفر وایە باشە هەر من چینە توانەکەی سفر بێکاتە چەند ئەکاتە یە یعنی کەواتە A one مان کردیە چەند باوکی من یەک باش وتیشمان R ەکەمان لە کوێوە دۆزینەوە؟ R ەکەمان لە کوێوە دیاریە کرد؟ باش کەواتە ئە ئەم بەشەی کە لە هاوکێشەکە بوو ئەبێتە چی؟ ئەبێتە R کەواتە ئیسا R ەکەشمان چەنە باوکی من؟ ئەمەش سالب سێ یعنی من ئیسا A one م هەیە و سا R یشم هەیە تەنها پێویستە بڕۆم لە چی داینێم؟ لە هاوکێشەکە داینێم باشە بە پێی هاوکێشەکە مەڵێم S ی n یەکسانە بە A one یەکەمی R بەتوانی n لەسەر چەند؟ یەکەمی R باش S ی n ەکەم داوای S ی چەنی کردو باوکەکەم باش دەکاتە ئێستا بیکە بە چەند S ی هەشت یەکسانە A one ەکەم چەنە یەکە یان گەر بیشی نووسم یان نەینووسم هیچ لە مەسەلەکە ناگۆڕێ زۆر باشە یەک کەمی R ەکەم چەنە باوکی من ئەگەر بیرتان بێ ئەمود ئەگەر R ەکەم سالب و بیکەرە ناو کەوانەیەکی بچووکەوە بۆی لەو تێک نەچێ بۆی لەگەڵ ئەو سالبە تێکەڵ نەبێ بەتوانی چەند باوکی من بەتوانی هەشت لەسەر چەند لەسەر یەک کەمی سالب سێ. مشکلەمان هەیە تا ئێرە؟ زۆر باشە. ئەلیرە وتمان چی یەکەین باوکی من؟ ئه توانەکە بکەرەوە. ئادی ئێستا بۆ نمونە کە توانەکەمان کردوتەوە چەندمان بۆ دەرچووە؟ 6000 و باش کەواتە ئەکاتە چەند؟ یەکەمی 6561 لەسەر چەند؟ دەست خۆش بەڵام ئەو چوارە چۆنە باوکی من ئاگاداری ئەوە بە ئەم سالبە کە ڕەتی چیەکەیت کە ڕەتی ئەو سالبەیەکەی بێ بە چەند ئەبێ بە یەک کۆی سێ یەک کۆی سێش ئەکاتە چەند ئەکاتە چوار ئەوە ئەو تەلەبە بەڕێزە یەکسەر ڕاستەوخۆ پێی وتین و ئەرکەکەی لە کۆڵ کردینەوە کەواتە ئێستا ئەکاتە چەند یەک کەمی 6561 لەسەر چەند لەسەر چوار خۆ ئەمەش ئەگەر یەک دانی لێ بڕات دەکاتە چەند؟ 6560 لەسەر چەند؟ لەسەر چوار با بهێنینە ئێرەوە 6560 لەسەر چوار ئا لێرەش ئەگەر بە حاسیبە بیکەین چەندمان بۆ دەرەچێ تامان ئەمە ئا لێرە دەست خۆش بە سالبی هەیە چەندێک؟ 1640 کەس مشکلی هەیە لەسەرەوە باوکی من؟ زۆر باشە. باشترینەکان لە پەیمانگای سلیمانین بۆیە ئێرە هەڵبژێرە. سەرکەوتن وشەیەکە ئێمە مانای پێدەبەخشین.